لەگەڵ دەستپێکی ساڵی نوێدا کۆبوونەوەی لایەنە سەلاتدارەکانی هەرێمی کوردستان دەستی پێکردووەتەوە. بۆ ئەوەش ڕۆشنبیران و مامۆستانی دەڤەری گەرمیان داواکەن کە پارتە دەسەڵاتدارەکانی مەریێمە ڕێک بکەون، چونکە هاوڵاتیان بە تایبەت موچەخۆرانی مەریێمە باجی ناکۆکی نێوان لایەنە سەلاتدارەکانی هەرێمی کوردستانیانداوە. ئەگەر ڕێکشنەکەون قەسەر خۆیانە، یعنی ئەم ملەتە هەڵە سێدەگیانیان و خۆ لە حکومەتی بەعز بەقەوەتر نین. ئەگەر ڕێک نەکەونەوە حتمەن جەماوەت هەڵە سێدەگیانیان. خەڵک توڕێیە، سەی بازار کە سەی عالم کە سێ کۆمەلگاکە حەزۆ زۆر توڕێیە، نا کەسابەت ماوە، نە ئیشماوە، نەموچەماوە. گومانیتیانە کە خەڵکی کوردستان هاونیشتمانانی ئەم وڵاتە سەرەتای هەموو باش دەرێکن، چونکە لە هەموو شۆڕشەکانی کوردۆ کە سەدێکی تێپەڕاندووە خوێنی ئەم کوردە، ئەم خەڵکە هەژارە، ئەم هاوڵاتیانی ئەم کوردستانە ڕژاوە. بۆیە لە ڕاستیا زەرورە، پێویستە حزبەکان کە هەڵقوڵاوی ناوی ئەم خەڵکەن بە جددی قیاداتی سیاسیان بە تایبەتی قیادەی پارتی و یەکێتی بە تایبەتتر، چونکە وەکو بڵێن ئەرکی سەرەکی ئەرکی قورس لەسەر شانی ئەوانە. بەڕاستی ئەم خەڵکە تەواو بێتاقەت بووە، تەواو ناڕەحەت بووە. ئەم خەڵکە شایستەی ئەوە نیە ئاوای پێ بکەیت. چاودێرێکی سیاسی چاوی ئومێدی بڕیەوەتە فشاری نێودەوڵەتی و فشاری شەقام بۆ ئەوەی لایەنە سەلاتدارەکانی هەرێمی کوردستان ڕێک بکەون. ئەندامێکی کۆمیتەی ناوەندی حزبی شیوعی کوردستانیش جەخت لەسەر ئەوە دەکاتەوە کە دەسەڵگرتن لە بەژەوەندی حزبی دەبێتە هۆکاری ڕێککەوتن و چارەسەری گرفتەکان. هەستەکەی فشارێکی نێودەوڵەتی هەیە لەسەر کورد، یان واقعی ناوچەکە لە بەردەم گۆڕانکاریەکی جەزریایە. پێم وایە فشاری شەقامیش لەسەر حزبە سیاسیەکان هەیە، بۆیەکە بەڕاستی زەرورە حزبە سیاسیەکان ئیعادە نەزەرێکی باش بە ئەدای خۆیانە بکەن، گوێ لە جەماوەری خۆیان بگرن و گوێ لەو ڕەوشە سیاسیش بگرن کە لە ناوچەکە لە بەردەم گۆڕانکاریایە. من ئومێد دەکەین 2017 ساڵێکی جیاواز بێ، 2017 شانسێکی باش بێ بۆ خەڵکی کورد، بۆ وڵاتی کوردستان. دەست هەڵنەگرتن لە بەرژەوەندی حیزبیەکان و محاسەسەی حیزبی لە حکوومەتی هەرێمی کوردستان و کابینی هەشتم بە تایبەتی هۆکاری پلەیەکە بۆ ئەو دروستبوونی ئەو گرفت و ئیشکالیەتانە، ئەو قەیرانانەی کە لەسەر هاوڵاتیان هەیە، بۆیە گەڕانەوە بۆ مێزی گفتوگۆ و دەست هەڵگرتن لە بەرژەوەندی حیزبی تایبەتیەکان ئەتوانێ چارەسەری زۆر لەو گرفتانە بکە کە لە هەرێمی کوردستان هەیە. هاوڵاتیانی هەرێمی کوردستان ساڵی 2016 بە چاوەڕوانی دەرەنجامی کۆبوونەوەکانی حزبە سیاسیەکان بڕێکرد. ئایا لە ساڵی 2017دا بە هەمان شێوە چاوەڕوانیەکانی خەڵکی کوردستان بێئاکام دەبێت، یاخود لایەنە سیاسیەکان لەبەر بەرژەوەندی باڵای کۆمەڵانی خەڵکی کوردستان دەگەنە ڕێککەوتن؟ بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.